کاری و برهنان و بازرگانی که خویل پروژکانی کرتی تایبت دا دبینیتوا لم سالانه دوائی دا لحرمی کردوستان زور بخیرای گشه کرد. شاری کلاری جوکو شاری کی تازه گشه کردو لسنوری گرمیان بر رجیک پریسکی کاری و برهنانی برکوتو با پی امرکانش لیستادا ببهای 45 میلیون دلار پروژه و برهنان لم شاره لجبجه کردن دایا. سبارت به پروژه کانی و برهنان لسنوری شرکت شهروانی کلارا دیاره دو باش دا خود دبینه توا. باشه که پیکاتی پروژه کانی و برهنان لباری بازگانی و خزمت گزاری کانا و باشه که تریشی بریتیه لوی که لباری نشته جبون ده هیا. اوی که هیده توانی به خملاندن پیتان بلین او پروژه هانی که اصلا لباری جبه جکنه لباری خزمت گزاری و بازگانی کانا نزی که 45 میلیون دلار چوت باری جبه جکنه. لای خوشی و بریبری و برهنانی گرمیان رای دگینید. پروژه کانی و برهنان لعاس پیشکوتنکانی شارکانی و آماجش با ودکات ماوی شش مانگا بربراتی و برهنان لگرمیان کراوتو تا استا نفرمان بریه و نده صلات اما شوای کردو آگای لپروژه کانی و برهنان نبید لشارکه لوتی ام دایری کراوتو من دلتگرانم لوی کوا نتوان راوکو پیویس هاو کاری مام کری من با دو تا سی فرمان بری تنسیبم هی لیرا نتوان راوکو پیویس او ارکی کوا و برهنان ایبینه لناوچەکەدا بکرێ کلاری چەکا لەو شارانەی هەرێمی کوردستان لە هەموو ڕووەکانەوە زۆر بەخێرایی گەشەی کرد ئەو گەشەکردنەش وای کرد حکومەتی هەرێمی کوردستان ئیدارەیەکی سەربەخۆی بۆ بکاتەوە و مامەڵەی پارێزگای لەگەڵدا بکات بۆ ئەوەی کاری وەبەرهێنان لەم شارە بکەوێتە سەر پێی خۆی و ڕەوڕەوەی جموجوڵە ئابووری و بازرگانەکان ڕانەوەستێ حقوای حکومەتی هەرێمی کوردستان ئاوڕێک لە بەڕێوەبەرایەتی و بەرهێنانی گەرمیان بداتەوە و کەموکورتیەکانی بۆ چارەسەر بکات با چارەسەرکردنی ئەو کەموکورتیانەش بەڕێوەبەرایەتی و بەرهێنانی گەرمیان دەبێتە داینەمۆیەک بۆ جوڵاندنی سەرمایەداران و بازرگانان و وەگەڕخستنی سەرمایەکانیان بۆ جێبەجێکردنی دەیان پرۆشەی وەبەرهێنان لە شارەکەیان شاخەوان محەمەد کەناڵی کورسات کەلار